سلاو ڕێیان لە ڤیدیۆم ڕۆمە باسی دروستکردنی شۆربای نیسکتان بۆکەم. شۆربای نیسک شۆربایەکی ئاسانە، بەڵام هەر کەسە و تەریقەیەکی جیاوازی خۆی هەیە. بۆ دروستکردنی شۆربای نیسک پێویستم بە یەک پەتاتەی وەسەد هەیە، وردم کردو و شۆردوومەتەوە، یەک پیاز، پیازەکەش وەسەدە، وردم کردووە، یەک قاپ نیسک، یەک قاپی ماستای و شۆردوومەتەوە بۆی حازر بێت بووم، دوو کەوچکی چێشت شەعری یان ڕشتە، یەک گوێزەری بچووک، و پێویستمان بە زەردەچەوە یەک کەوچک و نیو ئیچا، و ئەم گیاوشکە ئێستا پیشانتانێم کەم گیاوشکە چیە، چواردە نوع گیایە. ماجی، من ماجی بەکارێنم لەبەرەوەی لێرە سنی مریشک بەکار ناهێنم، ئەگینە ماجیم بەکار ناهێنە، یەک پارچە بەکارێنم، دوو کەوچکی چا زیرە و نیو کەوچکی چا کەبابە و نیو کەوچکی چا تێکەڵە. دەسەکەین بە دروستکردنەکە و کۆبینن یەک کەم زیتم کلۆتە بنی مەنجەڵەکەەوە زۆر زۆر کەمە، ئەو پیازەی کە هەمە ئەیکەمە ناوی. تاکو سوورە بێتەوە. وەکو بینن پیازەکەم سوورووەتەوە. من یەکسەر نیسکەکە کەمە ناو ڕۆڵە پیازەکەەوە. شۆردوومەتەوە. بەس خۆتان هەستی پێکەن کە ناو ڕوونەکە سوورەکە و ڕانکێ گۆڕێ. هەر بۆ قاپی نیسکە یەک قاپ ئاوی تێیەکەم. جارێ وازی لێ هێنم بەو یەک قاپ ئاوەوە تۆزێ بکوڵێ. دوای ئەوە کەزانیم تۆزێ نیسکەکە خەریکە ئەپڵێت، کەمێکیکە ئاوی تێیەکەم. دوای ئەوە پەتاتەکە و گوێزەرەکەشی تێیەکەم. خەریکە نیسکەکەمان ئاوی تێنامێنێت. یەک قاپی تر بۆ قاپی ماستا ئاوەکە مەناویەوە. ئەم جارە پەتاتە و گوێزەرەکەشی تێیەکەم. شکەمانیش کەمێک ئەوێت، من پەتاتەکەم لەڕنە نەراوە، بەبەرەوە کەمێک گوڵاندنی ئەوێت. دوای ئەمانە تۆزێ گوڵان، شەعریەکەشی تێیەکەم. وام هەڵبەت ئەمە سەرێنێمەوە، ئاگرەکەشی نابێ بە خۆت بێ. ئێستا گەردی قەت بە نیسکەکەمانی وەقوڵ بووە. ئاوی شیتیان ماوە چونکە لەسەر ئاگرێکی هێواش گوڵاندوومە. ئێستین شەعریەکەشی تێیەکەین، یەک قاپی تر ئاوی تێیەکەین. ئەتوانن ئێوە منەکەن یەکسەر بیکەنە بوخارەوە، بۆتە من خۆم کاتیکە زۆربەی کات یەکەمە بوخارەوە، یەک جار ئیسراحەتترەوە ئاسانترە بەدە دەقاکڵێ. بەس بۆ ئەوەی ئەگەر بە مەنجەڵ یەک هێلینە بوخاری نەبوو یان حەزی لە بەکارهێنانی بوخار نەبوو، بە مەنجەڵ بزانن چی لە پێش چیا تێگرێت، چونکە کوڵانی شتەکان زۆر مهمە. ئیتر وازی لێ هێنم ئەمیش تاکو دە دەقە چارێکی تر دوایی داو دەرمان و شتەکەی تێیەکەم، چکە عادەتەن خوێ و ماجی و دا و دەرمانش جی ڕکاتەوە. ئێستا گەر سەیری کەن زۆر کەمی ماوە نیسکەکەمان، هیچ شتێکم تێ نەکرۆ تاکو ئێستا. ئێستا ئەو دا و دەرمان و شتێک کە پێشتر باسم کرد هەمووی تێیەکەم بە یەکجار. ئەگەر زانیتان شتێکی کەمە یان هەستان لە شتێکە بۆتوان بۆ ئیزافەکەن، من هەنێ جار شۆفانی تێیەکەم، بەڵام ئێستا حالیان تێم نەکردووە.
هنا كزي حزيلين يا بزغرتي تان كرزور اساي بيش اوي دايجرن دو كوشكي تشتي تيكن و شوربه نيسك اگاتان لي بي شوربه غبيك سر بخوري لبر اوي بحساب خو ماوكو استفاده بكاريانين رجي كزور اسني تي بلام اوش تاني كرجي كزور اسني انتي انا بيجرم كريتو تشكي استفاده نامني ابي اكثر بخوري و گیاش کوتم دایب شان تانیم ام گیا هر آوا افروشه نزم هیچ نایی کنیه لبازار هی کیسی با 1000 دینار بش یک دنیا کد ایتر وازه میسکه که هینم یک قاپی که آوی تیه کم با خوی بکلو دوی آوا ایم لعصارو بشان تانیم